هەڵوەستە لەسەر پێنجواڵی گەرم و نەرمیش بکەین. بۆمبەکە دەتەقێنمەوە. پێ دەچێ ئەوتەی کە دەڵێ برا لە پشت برابێ مەگەر قەزا لای خوابێ لە ماڵی پۆل پۆگبادا باوی نەمابێ. پۆل پۆگبا یاریزانی یوڤنتۆس کە ئێستا لە ماڵەوەیە بەهۆی پێکانەوە چەند برایەکی هەن. یەکێکیان ناوی ماتیاس پۆگبایە کە 5 ساڵ لە پۆل گەورەترە. پێشتر یاریزان بووە، بەڵام ئەم ماوەیە بێیانەیە و ئیدی بەئیش بووە. ڤیدیۆیەکی لە ئینستاگرامی خۆی بڵاو کردووەتەوە، داباریوەتە سەر ژمارەیە کەس. یەکەمیان پۆلی برایەتی. ئەواڵێ با پێتان بڵێم، ئەی ئەوانەی پۆلی برامتان خۆش دەوێ و ئەی هاندەرانی فەڕەنسا و ئینگلتەرا و ئیتالیا و ئیسپانیا، واتە هەموو جیهان، هەروەها هاندەرانی هەڵبژاردەی فەڕەنسا و یوڤنتۆس و هاوڕێکانی براکەم و سپۆنسەرەکانیشی، من بڕیارم داوە هەندێک ڕاستی لەبارەی براکەمەوە ئاشکرا بکەم بۆ ئەوەی خۆتان بڕیار بدەن بزانن ئەو پۆگبایی برام شایستەی ئەوەیە خەڵک خۆشی بوێت یان نا. ئایا شایستەی ئەوەیە لە هەڵبژاردەی فەڕەنسا یاری بکات و لەگەڵ باشترین یاریزانەکانی جیهاندا بێت؟ ماتیاس هەر بە براکەیەوە ڕانەوەستاوە، مجموعیشی تریشی شێلاوە. ئەڵێ بە بەڵگەوە هەندێک شتان پێ دەڵێم، هەندێک شت لەبارەی ئێمباپێوە کە کاردانەوەی زۆری بەدوادا دێ، هەروەها شتیش لەبارەی ڕافائێلە بێنمتاوە. دەڵێم کە لە شوێنی مینۆ ڕایۆلا بەڕێوەبەری کاری یاریزانانە. ئەوەی من دەیڵێم بۆمبە خۆتان بگرن دەیتەقێنمەوە، بەڵام پێتان ناڵێم کەی. ئەمە هەواڵی یەکەم. هەواڵی دووەم، بۆمب پەیکەرەکە دزرا. لە نەرویج خەڵکی شاری برێن دیارە زۆر شانازی بە ئێرلینگ هالاندەوە ئەکەن. ئەڵێن ئەمە کوڕی شارەکەی خۆمانە، کوڕی چاکە. ئیتر ئەوانەیان باس کردووە کابرایە کە پەیکەرتاشە و تووتی من شتێکتان بۆکەم، هەموو کات هالاندتان لەبەر چاوە بێت خەمتان نەبێت. هاتووە دارێکی بڕیوەتەوە و پەیکەرێکی هالاندی لێ دروست کردووە و بەم شێوەیە بردویانە لەسەر شوێنێکی دیار بۆیان داناوە. خەڵک سەیریان کردووە وتیانە ئەو فلیمە چییە دروستت کردووە؟ ئەوە چییە ئەو پەیکەرە ئەوەنە ناشرینە؟ سەر و کەللەی گەورە و جسمی بچووکە. ئیتر کردویانە بەهەڵە، جەماعەتێک نەیان کردووە بەنامەردی. شەو هەرکە ئیتر خەڵک خەوتون و جادا چۆڵ بووە، فرسەتیان دەهێناوە و پەیکەرەکەیان دزیوە. ئێستا پەیکەرەکە دیار نەماوە، شارەوانی و کابرای ساحێبی بە شوێنی ئاگەڕێن. کابرای پەیکەرساز هاتووە قسەی کردووە وتوێتی کاکە، ئێوە پەیکەرەکەتان بۆ لێ دزیوم؟ گلەیتان لەسەر وشکلی هالاندەیە؟ گوایە من ناشرینم دروست کردووە. ئەی خۆتان نازانن هالاند هەر بۆ خۆی کابرایەکی سەر و پۆتەلاگ ناشرینە؟ ئەمە گوناحی منیتیان نیە؟ پەیکەرەکە بێننەوە وعد بێ تۆزێک چاچیەکەم و جوانکاریێکی بۆکەم. هەواڵی سێم گۆڵفەکەش دەکڕێتەوە. کریستیانۆ ڕۆناڵدۆ سەرقاڵی دروستکردنی کۆشکێکی زۆر گەورەی لە پۆرتوگال کە نزیکە لە دەریاوە، ڕووبەرەکەی 1200 مەترە. ئیتر ئەڵێن هەرچی شتی شازە تیایە کۆی کردوێتەوە، مەڕمەڕ و بلۆک و چیمەنتۆ و دارووبەر. چۆ سەردانی خانووەکەی کردووە بزانێ ئیشەکە چۆن بەڕێوە چێ ئەبینێ وەزعەکە باشە. فڕێکی بەو ناوەیە لێیاوە سەیری کردووە لە بەردەم خانووەکەیە بینایەکی زل بکەیت بۆتەوە. وتوێتی ئەمە چییە؟ وتوانە قوربان ئەوە مەلعەبی گۆڵفە. بێگومان لە کاتی سەردانەکەیە جۆرجیناشی لەگەڵا بە ڕۆناڵدۆ. ئەویش وتوێتی ئەمە هیچ خۆش نییە و هیچ مانای نییە. ئێمە بۆیە ئێرەمان کڕیوە بۆ ئەوەی بەیانیان لە بالکۆنەکە بە دیار قاوە خواردنەوە سەیری ئاو و دەریا و ئەو شتانە بکەین، بەڵام ئەمە ئیشەکەی لێ تێکگاوی. دیارە جۆرجینا ئیتر لەو بەینەیە کەمێ پرتە پرت و بۆڵە بۆڵ و شتوای کردووە. کریس وتوێتی ڕاوەستە خۆم ئیشەکە عیلاجەکەم. تەلەفۆنی بۆ پارێزەرەکەی کردووە وتوێتی ئەو مەلعەڤی گۆڵفە بەرچاوی گرتووین، عیلاجێکی بکە. پارێزەر وتوێتی جا قوربان چی لێ بکەم؟ بیکڕینەوە. ئەمیش وتوێتی ئەرەوەڵام مادام جۆرجینا ئەڵێ لایبەن کەواتە لایبەن. قسەیان لەگەڵ کابرای ساحێب گۆڵفا کردووە وتوێتی بە چەند لێی دەرەچی؟ کابرا وتوێتی بڕبەنگی لێی 7 ملیۆن یۆرۆ کەمتری نییە. کریس وتوێتی زۆر ئاسانە ئەوە 7 ملیۆن و تەختیکەن. ئێستا کڕیوێتیەوە. هەواڵی چوارەم ماریۆ نەگۆڕاوە. ماریۆ بالۆتیلی کە هێرشبەرێکی نازداری ئیتاڵی بوو ئێستاش لە یاریکردن بەردەوامە. ئەو کابرایە هەموو کات بەهۆی مەزاجی و ئیشەکەی لە خۆی تێکداوە. سەردەمانێک هێرشبەری ئینتەر میلان بوو، دەیانگوت ئەوە گۆڵکەرێکی زۆر نازداری لێ دەدەچێت. کەچی ئەو هەر جارە و کەتێکی ئەنایەوە وازەکەی لە خۆی تێگایە. لەماش سەرستی بوو لەپڕ لەگەڵ ڕۆبێرتۆ مانچۆنی ڕاهێنەری بوو، کردی بە شەڕ و دەرکرا. مۆرینۆش نوکتەی جیاوازی لەسەر جێڕاوەتەوە. ماریۆ چەند ساڵێکە بە بێدەنگی لە تورکیا یاری دەکات. خراب نییە، وەزعەکەی باشە. لەیانەی ئەدەنە دەمیر سپۆرە. دوێنێ یاریان هەبووە بەرامبەر عیمرانی سپۆر. دوای یاریەکە هەر ئەوە نەبینرا ڕاهێنەرەکەی کە فینچیزۆ مۆنتێلایە وەک خۆی ئیتاالیا وەخت بوو بیکوژێت. بۆی چوو گوڕی خواردەوە بۆ ئەوەی بکەوێتە سەر و جۆلاکی، بەڵام خەڵک کەوتنە بینەوە و نیانێش بێکجاری بخەومێ. دواتر دەرکەوت وەکاری تووڕەبوونی ڕاهێنەر چییە؟ تومەز لە یاریەکەیە بالۆتێلی لە جیاتی ئەوەی پاس بات بە هاوڕەکانی خۆی هەر زۆر بە ئاسانی خەریکە گۆڵ بۆ تیپی بەرامبەر دروست کات. ئیتر ئەمە ڕاهێنەرەکەی کە لێی کردووە وتوێتی نەهێڵن جارە بێتەوە بەم ناوەی هەتا تۆزێ سار دەمەوە. چارەسەرەکە لای خۆمە. ئەمە دوایین هەواڵە کە هەمان لەنێو ئەم گەرم و بەزمەی لێدانی سزایی لە پاریس سان ژێرمان کە خەریک بوو ئێمباپێ و نەیمار بەزمێکی گەورەی لەسەر دروست بکەن، دۆناڕۆما کە گۆڵپارێزی یانەکەیە و ئەویش خۆی بەشت دەزانێت، چاوپێکەوتنی بۆ کەناڵی ئەمازۆن پرایم ڤیدیۆ کردووە. قسەی لەبارەی وەزعەکەوە کردووە. ئەڵێ ئێستا هیچ کێشەمان نەماوە، نەیمار و ئێمباپێ مو بەبەینیانەوە ناچێت، وەک ماستی مەیویان لێهاتووە. وتوانە کە بەزمەکە ڕوویدا تۆ هەڵوێست چی بوو کاتێک خەریو بیکەن بە شەڵ لەسەر لێدانی سزا؟ ئەم پێکەنی وتوێتی وەڵا لە ڕاستیە من چارەسەرێکی زۆر باشم هەبوو بۆیان، بەڵام کەس بەگوێی نەکردم. من پێم وتن کاکە
او خو سغلط کرنی ناوی نه نیمارو نه امباپه با خوم له دانس زاکان جبه جبکم اگر لوانه باشر لنه او کاته گلیم لیپکنو بلنتو نه زانی